هەڵبژاردنی پێشوەختە کە ئێستا لە ناوەندی سیاسی و شەقامی عراقیشدا وەگرێگە چارەسەر بۆ دەرچوون لەم قەیرانانی عراقی تێکەوتووە باسی لێوە دەکرێت. بەلای شارەزایانەوە لەم بارودۆخەدا ئامادەکاری بۆ ئەم هەڵبژاردنە کارێکی ئەستەما. مامۆستایەکی زانکۆ دەڵێت تەنها ئەنجومەنی نوێنەرانی عراق دەتوانێت ئەم بڕیارە بدات، چونکە بە پێی دەستوور هیچ پێشنیارک و مادەیەکی لەم شێوەیە نییە کە بڕیار لە هەڵبژاردنی پێشوەختە بدات. هەڵبژاردنی پێشکات بە هیچ جۆرێک ئیشارەیەکی ئاماژەیەکی لە دەستورە لێبەدی ناکرێت، جگەل لە هەڵوەشانەوەی ئەنجومەنی نوێنەران نەبێت. ئەو ڕێوشێنانەی کە دەستوریش دیاری کردووە بۆ هەڵوەشانەوەی ئەنجومەنی نوێنەران پێویستی بە داواکاریەک هەیە. ئەو داواکاری یا ئەو تا لەلایەن دەسەڵاتی جێبەجێکردنەوە دەبێت کە ئەنجومەنی وەزیرانە بە ڕەزامەندی سەرۆکایەتی کۆمار یاخود ئەنجومەنی نوێنەران خودی خۆیانن. ئەوە دەزانین کە ئێستا ئەنجومەنی وەزیران کاربەڕێکەر و توانای جۆرێک لەو داواکاریانەی نییە بە پێی دەستور و بە پێی یاسا بەرکارەکان، ئەو کاتە تەنها لایەنێک بۆ هەنگاونان بەرەو هەڵبژاردنی پێشکات ئەنجومەنی نوێنەرانە خودی خۆیەتی. شارەزایانی ئابووری پێیان وایە کۆی ڕێکەوت نابووریەکانی نێوان هەرێمی کوردستان و عراق دەکەوێتە ژێر پرسیارەوە تا ئەو کاتەی پەرلەمانی عراق بڕیارێک دەدات و ئەگەر دەسەڵاتی سیاسی و بەڕێوەبردن گۆڕانکاری بەسەردا بێت. ئەو ڕێکەوتنی کە پێشتر حکوومەتی هەرێم بە پاکیجێکی زۆر باش و ڕێکوپێک کردبوویان لەگەڵ حکوومەتی عراق لە ساڵی 2019 و کە بە مەبلەغێک و پێدانی بڕێک لە نەفت، ئەوە بابەتێکی زۆر باش بوو و دەرەنجامەکەشمان بینی کە کاریگەریی زۆر ئیجابی لەسەر ئابووری وڵاتی ئێمە هەبوو. دیارە ئەوە بابەتێکە کە دیسان دەچێتە ژێر بەرپرسیارەتی و زێر پرسیارەوە، چونگە کابینەی تازە لەوانەیە ئەو ڕێکەوتنانە و بودجەش بۆ ساڵێکە. سەراحەتەن بودجەی ساڵی 2020 تا ئێستا لە پەرلەمانی عراق بە شێوازێکی فەرمی تەسبیت نەکراوە. ئەوانە بەڕاستی هەمووی لە ڕوانگەی کێشە و مەشاکیل، چونگە ئابووری وڵاتی ئێمەش گرێدراوی ئابووری عراق بە دڵنیاییەوە، ئەوانە وەکو کێشەی زۆر هەستار دەبێت سەرکردایەتی کوردی مامەڵەی لەسەر بکات. لە هەموو وەگەرەکاندا شارەزایان پێیان وایە هەڵبژاردنی پێشوەختە چارەسەری کێشە هەڵبەسێنراوەکانی عراق ناکات، تەنانەت ئەگەر کۆمیسیۆنی هەڵبژاردنی عراقیش ئامادە بێت. لەبەرەوەی حکومەت تازە پێکهاتووە و پێویستە پەرلەمان پرسەکە یەکلایی بکاتەوە. پێشیان وایە دەبێت سەرکردایەتی کورد ئامادە بێت بۆ هەموو وەگەرەکان، ئەگەر ئەم نوخبە سیاسیە گۆڕانکاری بەسەردا بێت. ئاخۆ ئەو ڕێکەوتنانە جێبەجێ دەکەن کە لە ڕابردوودا کراوە لە نێوان هەولێر و بەختا. ئەمەش داهاتووی سیاسی عراق وەڵام دەداتەوە. ڕێناسەلی کوردستان 24 هەولێر.